نشتوانن من باشاد نارتشیت ئیرۆنادەی ماگ ساڤەر قوامەوە وسمینی وجتیمە ئیرۆنادەی ماگ قوامەوە ئەرگۆم ژەردە ئەمە واژە گوارژۆن نەفش خاشت ئەمە ئیرۆنە نۆماکاک ژۆنا یەڤژاگ ئەمە یەغدەوتە ژۆنا ئەمە قودکەنا یەمکە جرافژرد نمایە ئەمە کاتکەنا خیش دەرتن واوەژدان ئەمە ئەنەخین قامە ئەپنە زووخ قودکەنا ئیرۆن کەیو ئەمە یەخیدارە وسە فەتکمە گەشکە نەراک فدەڵتە نامە شفەنداگڵ کونەسەوەم وەد چی وزشتەم سە وزشتەم